خوای تەعالا فەرمێ ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من اموال وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبە قالوا انا لله وانا الیه راجعون. کابرا خۆی بە دەسان قەزگڕەنێ بە باخ و گەنمەکەی و ئەڵێ قەزا و قەدەر بوو خوای تەعالا بەشکم حکومەت بۆم ببژێرێ. نەخێر، تۆ لەو گەنمە سووتێنی حسەی قوتی میلەت، سەمونخانەکان، نانەواخانەکان پەکیانەکەیە دوو ڕۆژی تر بۆ مێروویەکی زۆرە سووتێ. نا، بێجگە حەشەراتیش هەرە بێتە مایەی زەرەر بۆ ئەو خەڵکە. تۆ سەیر کە لەو شەڕانەی جنوبی ئەفریقا و هەر وڵاتانی میسر و سووریا سەیر کە لە شەڕی داعش و ئەمانە چەنێ عەرزە و گەنم و ماڵیات خەڵک سووتا. خۆ ئەم تۆزەش بسووتێ خوا هەر ڕزقەیە، خۆ بەوە نییە بڵێ ڕزق بەدەستی خەڵکە، خوا ڕزقەیە. هەموو کەون و کاینات بسووتێ ڕزقی ئینسان خوای تەعالا لە ژێر عەرزیشا بێ ئەیدا. بەس ئەوە چییە؟ شتێکی ئاشکرایە کە کابرا وڵاتەکەی بڕوخێ، ئیقتیسادی دابڕمێ، بڵێم بە هێلکە و مریشک یان بە ئارد یان بە نانە ڕەقە بە گەنم. خۆ ئێراق دەوڵەمەندترین وڵات لە میسریش دەوڵەمەندترە بۆ زەرعات و خواردن و شتانە. بەس چییە؟ شتەکە خەسارە بێ بە ڕۆژ بە ڕۆ. کارەبا ئەوە نەنیە ئیسا بەڕادەکە سەعاتێ تر لە ئیشەکەوێ دەی شتەکان هەمووی من تایە گەیەمە ماڵەوە هەمووی بۆگەنەکە. کابرا ئەڵێ من تەنانەت جووتێ ئەدیداس و کراسێ مەعمەلەکەی ئیستیرادی تورکیا دەی تورکیا گەر خۆی وڵاتێکی ڕێک و پێک بێ و داوای دیموکراتیەکەکە بۆچی حدودەکانی کوردستان هاتە بەر تۆپ و خەلە و خەرمانی خەڵک بسووت؟ کەواتە درۆکە. تۆ گەر ئەو تیجارەتەی ئێران و عێراق نەبێ بەخوا تورکیا لە ئێرە خراپترە. قەزیە کەشوەوا نییە بڵێ وڵاتێکی بەفر و کوێستانە. خۆ ئێمە هەچەند گەرمامانە بێ، هەچەند ناڕەحەتیە چەژین، بەسیە نەبوونی و گرانیەکە ئەوەنەی تر خەفەتبار دەکا. خۆ بەوە نییە بڵێ من دەچمە وڵاتێکی ئەوروپا و لە سیاحەتە ئەژیمی تر بیر لە ئیقتیساد ناکەم. دوو ڕۆژی تر موحتاجی عێراقە بن. بەڵێ ڕاستە فەرمووی، بەس دنیا ئەوە نایەنێ هەر هەڵپەی بۆ بکەیت و بیری ئەو دنیا و نەبی. بە قەو دنیا چۆن هەڵپەکەی ئەبێ هەوڵێ بەی بۆ ئەو دنیاش. کابرا هەر دانیشێ و قاچ بخاتە سەر قاچ و بڵێ خوا کەریمە و بەخوا ئێوارە لەتێ نان نایەم بە مناڵەکان و دەستکێ سەوزەیان بۆ نابەم و هەر بەسەر دەر و دراوسێوە بژیم، شتی وا نابێ. ڕۆژێ ئەوا من پەکم کەو، ئەوا من قاچێکم شکاوە، من نەخۆش کەوتم، وا نییە. ئینشەڵا هەمووی ئەڕوا، بەس ئەوانەی کە مەگەر خۆیان کەمتەرخەمی کەن. کێ هەیە هەوڵ نەدا؟ خۆ بەهەشت بە گاڵتە نابێ. هەوڵ و کۆشش کابرا تەقوا و نوێژ و ڕۆژی نەبێ قەت بەهەشت نابی. خۆ بەهەشتێ نییە بڵێ بە گاڵتە ئەچمە ناوی، ئەبێ هەوڵی بۆ بەی. بەساق تۆ تا دروێنە نەکەیت و تا داس و دەڕاسە نەخەیتەیش ئێوارەی فەردەیە گەنم و دەسەکەوێ نەیتە بازاڕ دەسکێ سەوزە و دوو نابەیت و ئێوارە هیچ هەیە بیخۆی. ئەو دنیاش تەقوا و هی بێ عیبادەت نەبێ هەر لە قەبرا گیرە خۆی ناگەیتە ئەو دنیا، لە قەبرەکە تاوێتەوە. خۆ کەسانی ئەمرن نیوەی ناگاتە ئەو دنیا، هەر لە قەبرا زەلامەکە تاوێتەوە. ئەوانەی بەنیازن قوربانی کە نەگر دەسەڵات نەبوو خوا دایمی کەی خوا لێ قبوڵ کا. بەس من کە نەمبوو بڵێ نیەتمە بەیانی قوربانیەکەم مریشکێکم پێ سەر نەبڕا لەسەر نییە. یعنی کابرا فەقیرەکە زیاتر لە کابرای دەوڵەمەند حەزەکە قوربانی بکە. کە تۆ نەوتوانی بزنە لاتێ بکڕی سا بڕۆ بۆ مەیانەکە معامەلەی نەوەنێ بکە. کابرا پڕپێسی خۆی پارەی و وەرەقەی نەدەیتێ نایدا، یانی شتەکە بە پارەیە. ئەرەوەڵا ئەم کرد و بەشی دراوسێکانیشم بەیا و خۆی سوننەت وایە لەو قوربانیە یەک تیکە گۆشتی لێ نەخۆی هەمووی بێی بە فەقیر وەژە. کابرای دەوڵەمەند بۆ ئەیکا نەک دوو دەعوەت و خزم و کەس و کاری خۆی بانکا و فەقیرەکە چڕە دووکەڵی گۆشت بڕوا بە کۆڵانا و کابرای داماو نانی ئەوارە نەبێ بیخوا بۆنی ئەو ماڵە قوربانیەکا و گۆشتە برژێنێ لە پێشا بێ کابرا بە دراوسێکانی بانا و قوربانیە دروست نیە. دەست خۆشیان لێکەم سوپاس گۆزاری ئەگەر هەر لە موعاناتی ئەو خەڵکە بکۆڵنۆ یەعنی هەر لە کەناسێکی سەر جادە تا وەزیرێکی شارەوانی و مەسولێ بێ وەزیری ناوخۆ بە تەنگی قەناتەکان بهاتایە ڕۆژێ بەخشیشە شیرینیەکتان بخواردایە منیش دەستخۆشی لە خۆتان و پەیامەکەتان ئەکەم.